بسم اللە الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزانم لە خزمەت زنجیرە بابەتی ئومەویەکان دەوڵەتێک بۆ خزمەتی ئیسلام هەندێ لە بابەت و مەوضوعەکانمان باس کردووە. هەندێک لە بابەتەکان کە خۆی ئەبینیەوە لە باسی عومەری کوڕی عەبدولعەزیزە لەم بەشەی ئەخیرە و لە حەیاتی ئەوە چۆن نەشئەت بوو، چۆن گەورە بوو، چۆن دروست بوو و دواتر چۆن بووە ئەمیر. کە وتمان عەبدولمەلیکی کوڕی مەڕوان بۆ یەکەمین جار بەکاری هێنا لە خەناسڕە کردی بە بەرپرسی ئەوێ هەتاوەکو تۆزێ مەسەلەن ڕابێ لەسەر بەڕێوەبردن، دواتر لە زەمەنی وەلیدی کوڕێ، وەلیدی کوڕی عەبدولمەلیکە کرا بە والی مەدینە، دواتریش کرا بە والی هەموو حیجاز پێکەوە نەک تەنها مەدینە، واتە عومەری کوڕی عەبدولعەزیز بوو بە والی مەدینە. و باسمان کرد کە لە مەدینە چەند بە مۆفەقانە ئیماڕەتی ئەکرد و کاری ئەبرد بەڕێوە. تەبعەن لە باسی بردن بەڕێوەی هەر شوێنێکە لە ڕاستیا ئینسان هەر شوێنێکی برد بەڕێوە هەندێ هەڵەی هەر تووشەوێ. یەکێک لەو هەڵە ستراتیژیانەی کە لە بردن بەڕێوەی مەدینە بۆ عومەری کوڕی عەبدولعەزیز دروست بوو بریتی بوو لەو گرفتەی کە خوبەیبی کوڕی عەبدوڵای کوڕی زوبەیر، تەبعەن عەبدوڵای کوڕی زوبەیر مەشهور بوو کە ئەمیری موئمینین بوو فەترەیەکی زۆر لە حیجازا و دواتر هەر لە زەمەنی ئومەویەکانا شەهید بوو. کوڕێک لە کوڕەکانی فەرموودەیەکی ئەهێنا، فەرموودەکە ضعیفە تەبعەن لە ڕووی سەنەدەوە، لە ناو مەدینە و بەناو خەڵکا بڵاوی ئەکردەوە. فەرموودەکە ئەمەیە، ئەفەرموێ، اذا بلغ بنو العاص ثلاثین رجلا اتخذوا عباد اللە خولا ومال اللە دولا. حەدیثەکە ئەمەیە، ئەفەرموێ ئەگەر بنو العاص، واتە وەچەکانی بنو العاص کە مەڕوانی کوڕی حەکەم و عەبدولمەلیکی کوڕی مەڕوان و وەلیدی کوڕی مەڕوان و هەموویان ئەکا، ئەگەر گەیشتنە 30 کەس، گەیشتنە 30 کەس، عەبدەکانی خوا ئەکەنە عەبد، واتە ئیمانداران عیبادی خوا ئەکەنە عەبدی خۆیان و مال اللە دووەلا و ماڵی خوا لەسەر زەویا کۆ ئەکەنەوە لای خۆیان. ئەم حەدیثەی ئەگێڕا، ئەوە بوو وەلیدی کوڕی عەبدولمەلیک نامەیەکی نووسی وتی پێی بڵێ واز لەمە بێنێ، ئەگەر وازی نەهێنا 100 داری لێ بدە. تەبعەن ئەویش 100 داری لێدا، لە سەرووی 100 دارەکە خەلەلێک لێرە دروست بوو لە خزمەتی عومەری کوڕی عەبدولعەزیزە، هەندێ ئاوی لە ناو کونەیەکە با بڵێن دانابوو، سارد بوو بوو ئاوەکە، بەرەبەیانی ئاوەکەی کرد بە خوبەیبە. کە ئاوەکەی کرد بە خوبەیبە، خوبەیب تووشی نەخۆشیەکی سەرمابردەڵەیی زۆر خراپ هات، یان تەشەنوجێکی زۆر قورس هات، وردە وردە بەهۆی ئەوەوە دواتر بەریدا لە سجنا ئەوانە فەترەیەک بە نەخۆشی مایەوە وەفاتی کرد. ئەمە زۆر تەئسیری لەسەر عومەری کوڕی عەبدولعەزیز کرد. تەبعەن یەکێک لەو خادیمانەی کە لەو کاتە لە خزمەتیەتی ماجشونە، ئەفەرموێ ڕۆشتم بۆ ماڵی عەبدوڵای کوڕی موسعەبی کوڕی زوبەیر کە ئامۆزای ئەکا، ئەڵێ لەوێ دایان نابوو دوای ئەوەی کە نەخۆش کەوتبوو، ئەڵێ کە چووم سەیرەکەم حاڵی زۆر زۆر خراپ. ئەڵێ گەڕامەوە ئەڵێ ئافرەتێک چۆن وەختی مناڵ بوونیەتی چەند ناڕەحەتە هەڵەسێ دائەنیشێ خۆی ناگرێ لەسەر زەویا، ئەفەرموێ عومەری کوڕی عەبدولعەزیز ئاوها بوو دائەنیشت هەڵئەسا ئەهات ئەچوو، ئەڵێ وتم وەڵاهی زاهیرەن ئەم پیاوە مرد. ئەی عومەر، ئەفەرموێ عومەر غەمێکی زۆر گەورە دایگرت، هەر لە دوای ئەوە یەکسەر ئیستیقالەی نووسی لەم ئیمارەت، وتی ئەمە بەڵا و غەزەبێکی خوایە بەسەرما، خوێنی خوبەیبی دا، زۆر محاوەلەی کرد لەگەڵ عائیلەکەی هەتاوەکو ئاشتەوایەکیان لەگەڵا بکاتەوە، بەڵام ئەمەی لە دڵ دەرنەئەچوو. ئەفەرموێ هەر کاتێ باسی فەزیلەتی عومەری کوڕی عەبدولعەزیز لە مەجلیسی خۆیا بکرایە، ئەیان وەی عومەر ئەوەت کردووە، ئەوەت کردووە، شتەکانیان ئەوت، ئەویش یەکسەر ئەیفەرموو، ئەیفەرموو ئەی چی بکەم لە خوبەیب، وما افعل بخبیب، چی بکەم لە خوبەیب کە لە چی جوابی خوا بەمەوە لە مەسەلەی خوبەیبە کە هیچ جوابێکم پێ نیە لە حزوری خوایە. ئەمە تەبعەن کاریگەریی زۆر گەورەی لەسەر حەیاتی ئەم هەبوو و گۆڕانکارییەکی زۆر گەورە لە حەیاتی عومەری کوڕی عەبدولعەزیزدا دروست کرد لە مەسەلەی سوڵتە و حوکمە. جارێکی تر حاڵەتێکی بۆ دروست بوو، حاڵەتی دووهەمیان لە مەسەلەی حەبسکردنی کەسێکە. تەبعەن خوای گەورە لوتفی لەگەڵ عومەری کوڕی عەبدولعەزیزا کردووە. ئەو کەسەی کە خادمی ئەوە، کە عەبدی ئەوە، موزاحیمی ناوە. موزاحیم یەکە لە پیاوە زۆر خواناس و وەلیە زۆر گەورەکان. بۆیە موزاحیم. ئەفەرمێ هەموو جارێ یەکێک بوو لەو کەسانەی کە بەردەوام چاوی عومەری کوڕی عەبدولعەزیزی ڕۆشن ئەکردەوە لەسەر ئەوەی گەر هەڵەیەکی کرد. ئەفەرمێ کەسێکی حەبس کرد، موددەی حەبسەکەی درێژ کردەوە. ئەڵێ یەک دوو جار درێژی کردەوە. ئەڵێ موزاحیم هات موناقەشەیەکی زۆر گەورەی لەگەڵ عومەری کوڕی عەبدولعەزیزا کرد. ئەفەرمێ عومەری کوڕی عەبدولعەزیز وتی نا هەر جارێ بەری نادەم. زۆر لێی تووڕە و عاجز بوو. ئەفەرمێ فەرمووی ئەی عومەر! من وەڵڵاهی باسی شەوێکت بۆ ئەکەم کە ئەم شەوە زکپڕۆکە و خەریکە هە مناڵەکەی لە دایک ئەبێ. مناڵی ئە ئەمەش کە لە دایک ئەبێ بەرەبەیانێکە ئەو بەرەبەیانە کە ڕێ یەتە ڕێمان هەر هەموومان ڕۆژی قیامەت. تۆ چی جوابی خوا ئەدەیتەوە لەسەر ئەوە ئەگەر لەحزەیەک ئەم کەسەت تەئخیر کردبێ حەقی خۆی نەبێ مافی خۆی نەبووبێ. بۆیە عومەر زۆر گەڕایەوە بەسەر خۆیا و ئەویشی ئازاد کرد. ئەم دوو حادیثە تەقریبەن حەیاتی عومەری کوڕی عەبدولعەزیزی زۆر گۆڕانکاری بەسەرا هێنا و وای لێکرد کە هەمیشە بەدوای عەدل و عەدالەتا وێڵ بێ. نەهێڵێ مەجال نەدا یانی تەبعەن مەسائیلی عەدالەت هەندێ جار ئەکەوێتە سەر ئیجتیهادی ئەمیر ئەمیر ئەبێ زۆر خواناسانە مامەڵە کا لە شەریعەتی ئیسلامیە بارێکی زۆر قورسە بۆیە ئەو فەرمایشتەی کە باسەکە حەو کەس لە سێبەری خۆیان لە ڕۆژی قیامەتە یەکەمین دانیان ئیمامی عادل ئەو ئیمامێک کە بە عەدالەت کارەکە ئەوەندە فەزیلەتەکەی گەورەیە چونکە ئێمە لە شەریعەتا بەشێکی زۆری حوکمڕانی لە ئیجتیهاداتایە لە ئیجتیهادی بە تایبەتی خەلیفایە لە ئیجتیهادی ئەمیرایە لەو شوێنە ئەمە وەهای کرد کە عومەری کوڕی عەبدولعەزیز زۆر گۆڕانکاری بەسەرا بێت و ئەو ئیجتیهادانەی کە ئەیکا هەمیشە باری نەرمی بگرێ نەک باری ڕەقی و زبری چونکە هەندێک کەس هەیە لەناو دەوڵەتداریت کرد تەبعەن لە باسی عەبدولمەلیکی کوڕی مەڕوانە عەرزم کردن، عەبدولمەلیکی کوڕی مەڕوان هەتاوەکو نەهاتبووە ناو ئەمارەت یەکێک بوو لە فوقەهای سەبعەی مەدینە، پیاوێکی زۆر خواناس، ئەڵێن ئەڵێن یەکێکە لەو کەسانەی کە دەنگی قورئانی لەناو مەدینەیا دەنگی ئەدایەوە هەموو کات، ئەوەندەی قورئان خوێندبوو، بەینەما کە ئەچێتە ناو ئیمارەتەوە بە شێوازێکی تر مامەڵە ئەکا. بۆیە مەسائیلی بردن بەڕێوەی وڵات و ئیمارەت و کاروباری موسڵمانان و ئەمە هەندێ جار نەرمی ئەوێ، هەندێ جار زبری ئەوێ، هەندێ جار کوشتنی تێ ئەکەوێ، مومکینە کەسێ بکوژیت. هەموو ئەمانە کۆمەڵێ یاسا و ئەوەن کە ئەو خەڵکە موسڵمانە لە کاتی سیادە و سوڵتە و لە کاتی قیادە و بردن بەڕێوەی وڵاتەوە ئیشی لەسەر کردن ئەوێن بەڕێوە. بۆیە عومەری کوڕی عەبدولعەزیز ئەمە زۆر تەئسیری لێ کرد، هەوڵی ئەدا لە دوای ئەوە نەرمترین کەس بێ لەگەڵ ڕەعیەتا. زۆر نەرم بێ. یەکێک لەو شتە جەوهەریانەی لە حەیاتی عومەری کوڕی عەبدولعەزیز ئەیخوێنیتەوە مەسئەلەی ئەوە لەگەڵ حەجاجە. تەبعەن حەجاج مەشهورە بەوەی کە یەکێک بوو لە خوێن ڕێژەکان کو عەرزم کردن لە دەرسەکانی پێشووە لەگەڵ بوونی ئەو هەموو فەزائیلەی کە هەیبووە زیادەڕەوی هەبووە لە حەقا و زوڵمی کردووە لە هەندێ لە عەبدەکانی خوا. لەو کاتەی کە ئەو ئەمیرە حەجاج ئەمیرە بەسەر عێراقەوە والی عێراقە و گەورەی عێراقە، والی حیجاز بریتیە لە کێ؟ لە عومەری کوڕی عەبدولعەزیز. بۆیە هەر کەسێک کە زۆری بۆ بێ ڕاستەوخۆ ئەم والیە ڕائەکا لێرە دەرەچێ ئەچێتە کوێ؟ ئەچێتە ناو مەدینەوە، چونکە ئەزانێ مەدینە کەسێکی لێ زۆر نەرمە زۆر حەلیمە لەگەڵیانا، بۆیە هەموو ئەوانەی کە بەر ئەزیەتی حەجاج ئەکەوتن هەموویان لە کوێ خۆیان ئەبینیەوە؟ لە ناو مەدینەیە و لەژێر باڵی عومەری کوڕی عەبدولعەزیزا خۆیان ئەبینیەوە. عومەری کوڕی عەبدولعەزیز ئەمەی نەشاردۆتەوە و حەجاجیش خۆی زانیویەتی کە زۆر زۆر ڕقی لە حەجاج بووە و بەرامبەری وەستاوەتەوە و چەندین جار محاوەلەی کردووە کە ڕایگرێ، ئەو زوڵمە ڕاگرێ. بۆیە ئەفەرموێ یەکێک لە جارەکان ئەمیری حەج بریتی بوو لە حەجاج. تەبعەن بە عادەتی ئینسان کە ئەچێ بۆ حەج زیارەتی پێغەمبەریش ئەکا صلی اللە علیە وسلم ئەچێتە مەدینە. یەکسەر نامەیەکی بۆ عەبدولمەلیکی کوڕی مەڕوان بۆ وەلیدی کوڕی عەبدولمەلیک نارد، داوای لێ کرد وتی، داوات لێ ئەکەم کە بە حەجاج بڵێی نەیەتە ناو مەدینەوە، چونکە من نە ئیستیقبالی ئەکەم، نە ئەتوانم ئیستیقبالی کەم، نە ئەتوانم بیبینم. بۆیە وەلیدیش نامەیەکی نووسیوە بۆ حەجاج، وتی، ڕاستە تۆ ئەمیری حەجیت و ئەچیتە حەج، بەڵام خۆت مەچۆرە ناو مەدینە، زیارەت مەکە، بگەڕێرەوە، چونکە ئەچیتە شوێنێک کە مەڕغوب نیت و هیچ ڕەغبەتێکت نیە لای عومەری کوڕی عەبدولعەزیز و وە مومکینیشە ئیستقبالت نەکا، مەسەل لە ساڵی 92 ی هیجری ئەم حاڵەتە ڕوویدا. تەبعەن ئەمە ئەمە وەهای کرد حەساسیەتەکە لە بەینی حەجاج و عومەری کوڕی عەبدولعەزیزا زیاتر کە، بەڵام حەجاج تەبعەن بۆ دەرەقەتی عومەری کوڕی عەبدولعەزیز نەئەهات لەبەرئەوەی عومەری کوڕی عەبدولعەزیز لە عائیلەی ئومەویەکانە و ڕوتبەیەکی زۆر بەرزی هەیە لەناو دەوڵەتە. لە دوای ئەمە فەترەیەک هەرچی خەڵکێک کە ڕایان ئەکرد هەر هەموویان بەرەو کوێ بەرەو مەدینە ئەهاتن. وەهای لێ هات مەدینە بوو بە شوێنێک و مەلاذێکی ئامین بۆ ئەوان. لە حەجاج کۆمەڵە نامەی زۆری بۆ وەلید نارد کە وتی هەر کەسێک لە دەستی من ڕائەکا ئەچێتە ئەوێ تر من دەسەڵاتم بەسەریا نامێن. بۆیە وەلید بڕیاری دا بە عەزل کردن لابردنی عومەری کوڕی عەبدولعەزیز لەسەر مەدینە. هەندێکیش ئەفەرموون ئەفەرموون عومەر خۆی وازی هێنا، خۆی تەحەمولی ئەو وەزعەی نەما وازی هێنا لەوەی کە گەورە و ئەمیر و والی حیجاز بێ. لە دوای ئەمە فەترەیەک عومەر کە کە لەوێ دەرچوو ڕاستەوخۆ نەچووە دیمەشق، فەترەیەک لە لە مەنتیقەی حیجازا ئەمێنێتەوە، محاوەلە ئەکا ئەو فەترەیە هەر چۆن ئەبێ لە دوای ئەوەی لە سوڵتەش لابراوە لەوێ بمێنێتەوە تا بیر کاتەوە. ئەفەرمێ لە دوای بیرێکی زۆر بریاری دا لە عوزلە دەرچێ، واتە خۆی دوور خاتەوە لەم ئەمیر و ئومەڕا و ئەمانە، وتی ئەمە کاری من نیە، ئەبێ بچمە ناو ئیشەکەوە. بۆیە بڕیاری دا کە لە ناو هینەوە، لە ناو مەدینەوە دەرچێ بەرەو دیمەشق. وردە وردە بەرەو دیمەشق بەڕێ کەوت. یەکێک لەو کەسانەی کە لەگەڵیایەتی، لەگەڵ خزمەتیا ئەڕوا، موزاحیمە. تەبعەن موزاحیم ئەفەرمێ کاتێک کە لەگەڵ عومەرا دەرچووین لە ناو مەدینە بەرەو دیمەشق، تەبعەن عەرەب شتێکیان هەبووە کە لە شەریعەتیشا زۆر باسی کراوە، هەمیشە ڕەشبینی و گەشبینیان هەبوو، تەشاوم و تەفاولیان هەبوو. تەبعەن ئیسلام تەشاومی لابرد، تەفاولی هێشتەوە. بۆیە کاتێک ئەگەر سەفەرێکیان کردایە مانگ لە ئاوابوونا بوایە. یانی لەوا بوایە کە ئاوا بێ ئەنو ئەم سەفەرە سەفەری خەیر نیە چۆن ئێستا لای خۆمان یەکێ بپژمێ مەسەلەن ئەڵێن بە خەیری پێوە بێ و باش نیە و ئەوانە بێ زەبت ئەبەو شێوازە موزاحیم ئەڵێ کە سەیری ئاسمانم کرد سەیرەکەم مانگ بەرەو ئاوا بوونە ئەڵێ هەستم کرد ئەم سەفەرەی عومەری کوڕ عەبدولعەزیز سەفەرێکی باش نەبێ ئەفەرمە عەرزم کرد وتم قوربان تۆ سەیری مانگ کە مانگ چەند جوانە و چۆن ڕەنگی ئاوا جوان داگیرساوە و ئەوانە ئەڵێ کە سەیری کرد وتی موزاحیم وا هەستەکەم ئەتەوێ پێم بڵێی بڵێی مانگ لە ئاوابوونایە و موشکیلەیە گەر ئێمە دەرچین لەم کاتە وتی ئێمە لا نخرج بالشمس والقمر ئەی موزاحیم عەقیدەی خۆت ڕێک کەرەوە ئێمە بە مانگ و بە خۆر دەرناچین نخرج باللە الواحد القهار بە ناوی خواوە دەرەچین ئەچین کاری خوا جێبەجێ کەین لەسەر زەویە. بەڵام عومەری کوڕی عەبدولعەزیز لەم دەرچوونەی لە مەدینە زۆر غەمی خوارد. غەمەکەی چی بوو؟ فەرمایشتێکی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ مەدینە لە ئاخیری زەمانا هەرچی پیسەکانی خۆیەتی ئەیانکاتە دەرەوە، پاک و سافەکان لەناو مەدینە ئەمێننەوە. ئەفەرمێ چۆن ئاگر ژەنگ ئەسوتێنێ مەدینە ئاوا بەو شێوازە خراپەکانی خۆی ئەسوتێنێ کەسی خراپ نامێنێ لەناو مەدینە بۆیە عومەری کوڕی عەبدولعەزیز ئەیفەرموو ئەترسم من یەکێک بم لەو خراپانەی کە مەدینە دەری کردبم بۆیە موزاحیم لێرە بە عەکسەوە بە عەکسی جارەکەی ترەوە موزاحیم یە زۆر دڵخۆشی ئەداتەوە زۆر هەوڵی لەگەڵا ئەدا کە هێمنی کاتەوە هادیئی کاتەوە کە تۆ کاری زۆر گەورەت کردووە نەک تۆ لە پیسەکانی بەڵکو بگرە یەکێکی لە زۆر باشەکان لەوانەی کە مەدینەی پێغەمبەر صلی اللە علیه و سلم بەجێ هێڵی. فەترەیەک لە سوەیدا ئەمێنێتەوە هەتاوەکو فیکری خۆی هێواش ئەکاتەوە ئینجا بڕیار ئەدا کە ئینتیقال کا بەرەو دیمەشق کە ئەچێتە ناو دیمەشقەوە تەبعەن دیمەشق گەورەی دیمەشق ئەو کاتە وەلیدی کوڕی عەبدولمەلیکە. وەلید پێشتر لە دەرسەکانی ترا بە درێژی حەیاتیم باس کردووە. وەلیدی کوڕی عەبدولمەلیک کە پێش سولەیمانی برای مەسەلەن ئەبێتە ئەبێتە خەلیفەی موسڵمانان یەکێکە لەو کەسانەی کە عەبدولمەلیک وەسەتی بۆ ئەکا کە زۆر توند بە لە دوای خۆت چونکە ئەگەر توند نەبی ئەمانە لە بەرامبەرتا ئەوەستنەوە بۆیە زۆر ڕەقە لە حوکمەکە و لە مامەڵە لە حوکمە بۆیە سەیرەکەی سبحان اللە عومەری کوڕی عەبدولعەزیز یەکەم کەس کە مواجەهەی ئەکا لە ناو دیمەشقا بریتیە لەم لایەک خێزانی عومەر ئەکاتە خوشکی وەلید لایەک خۆشی ئەگاتە ئامۆزایان. بۆیە لەم نێوانە ناتوان زۆر تەجاوز لە حقوقی عومەرا بکەن، بەڵام عومەر یەک سانیە لە کاتی خۆی بە فیڕۆ نادا لە نوسح و ئامۆژگاری کردنیان. جارێکیان فەرمووی، فەرمووی، زوڵمەکان ئەبەو شێوازەن، وەلید لە شام زوڵمەکا، حەجاج لە عێراق ئەیکا، محەمەدی کوڕی یوسف لە یەمەن، محەمەدی کوڕی یوسفی ثەقەفی برای حەجاجی کوڕی یوسفی ثەقەفیە والی یەمەن بووە. ئەفەرموێ عوسمانی کوڕی حەیان لە حیجاز، قوڕەی کوڕی شەریک لە میسر ئەفەرمێ امتلأت واللە الارض جورا قەسەم بەخوا سەر زەوی پڕ بووە لە زوڵم هەر یەکەی لە سوچێکەوە بۆیە هەوڵێکی زۆر زۆر گەورەی ئەدا لەوەی کە هەرچۆنێکی کردووە وەلید ڕاگیر کە بۆیە ڕۆژێکیان لە مەجلیسی وەلیدی کوڕ عەبدولمەلیکا هەستایە و وتی هەر کاتێک ئەی وەلید ئەگەر زانیت زۆر هێمنی لەسەر خۆی. فیکرت لە لای خۆتە، عەقڵت لە شوێنی خۆیەتی، ئامۆژگاریەکم هەیە پێتەڵێم. ئەڵێ وتی ئێسە بێڵێ، وتی ئەگەر تۆ بڵێی ئێسە ئێڵێم، بەس حەزەکەم کاتێ بێ کە تۆ زۆر هێمن و لەسەر خۆ بی. ئەڵێ لە دوای فەترەیەک ڕۆژێ وتی کێ لە دەرەوە وەساوە با بێتە ژوورەوە بیبینم، وتیان وەڵا فڵان وەساوە فڵان وەساوە، وەڵا عومەریش وەستاوە، عومەری کوڕی عەبدولعەزیز. ئەه بیری کەوتەوە وەلید، وتی عومەرم بۆ بانگ کە. وتی ئەی عومەر هیچ کاتێک نەبوو بە ئەندازی ئێسە هێمن و هادئ بم، چیتەوێ بیڵێ. وتی ئەی وەلید وەڵاهی لە شەریعەتی خوایە هیچ شتێک نییە لەسەر ئەم زەویە لە دوای شرک بەقەدەر خوێنی موسوڵمان خەتەر بێ. لە دوای شەریک قەرادان بۆ خوای گەورە خوێن زۆر خەتەر. وتی من ڕەئێکم هەیە هەر کاتێک نامەکان ئەبینم کە یەن بۆ تۆ ئەڵێن فڵان کەس کوژرا لەبەر ئەمە لەبەر ئەم شتە کوژرا ئەمە غەڵەتێکی زۆر گەورە لە قیامەتا هەمووی لە ملی تۆیە ئەبێ بڵێن ئەمە فڵان کەسمان گرتووە بەم هەڵەیە تۆ بڕیارت بەس چیە ئەبێ تۆ بڕیاری کوشتن بدەی نەک هەر ئەمیرێ لە شوێنی خۆی لە جیهانا کاتێ بزانی کابرا نامەی مەقتولی هاتووە نامەی کوژراوی هاتووە ئەبێ نامەی خەتاکەی بێ تۆ سەیری کەی تۆ بڕیار بدەی لەسەر کوشتن و نەکوشتن. فەرمووی وەلی زۆر بیری کردەوە کتابێکی نووسی فەرمووی کتابێ بێنە ئەی عومەر بینووسە و خۆی تەوقیع و خەتمی کرد و وتی با بڕۆ. بڵاو بوویەوە جیهانی ئیسلامی جۆرێک لە ئارامی بە خۆیەوە بینی. حەجاج وتی کێ ئەم کتابی بە وەلید کردووە؟ ئەمە ئیشی وەلید خۆی نییە، چونکە وەلید خۆی زۆر ڕەق بوو. ئیلا ئەبێ کەسێک ئەمەی پێ کردبێ. پرسیاری کرد، پرسیاری کرد وتی وەڵا عومەری کوڕی عەبدولعەزیز پێی کردووە. وتی دە بەخوا بە دنیا لا ناچێ ئەمە تازە. مادام ئەو پێ کردووە قەناعەتی پێ کردووە تەواو. هیچ عیلاجمان نییە. حەجاج زۆر بیری کردەوە چۆن قەناعەت بە خەلیفە بکات دەستی بکاتەوە جارێکی تر. یەکێک لە خەواریجەکانی گرت. تەبعەن خەواریجەکان مەشهوور بوون بە قسەی ڕەق و قسەی زبر و و ئەو ڕەئیەی کە هەیان بوو زۆر توند بەرامبەری ئەوەستانەوە و لەسەری ئەوەستان. بۆیە ئەفەرموێ، هات حەجاج یەکێک لەو خەواریجە حەڕوریە زۆر توندەکانی گرت ناردی بۆ دیمەشق بۆ لای وەلید وتی ئەی وەلید خۆت گوێ لەمە بگرە بزانە ئێمە خەڵک لەسەر چی ئەکوژین بۆی قەناعەت کەی ئێمە لە خۆوە خەڵک ناکوژین خۆت گوێ لەمە بگرە پرسیاری لێ بکە بزانە چۆنە بێت چی ئەڵێ تەبعەن ئەم کەسە حەڕوڕیە کە کە ڕۆشتە ئەوێ زۆر بە بە توندی بەرامبەر بە وەلید وەستایە وەلید پێی وت وتی چی ئەڵێ لەسەر من تی ظالم جبار تۆ زاڵمێکی خوێنڕێژی توند و بە زۆر ئەوەت کردووە زاڵ بووی تۆ ئەوانە وتی ئەی عەبدولمەلیک باوکم وتی ئەوە جەبارێکی زۆر گەورە بوو خوا ئومەتی ئیسلامی لێ ڕزگار کرد وتی ئەی معاویە، ئەی معاویە ئەسحابی پێغەمبەرە صلی اللە علیە وسلم، وتی معاویە یەکێک بوو لە زاڵمە زۆر زاڵمەکان. ئەڵێ کە نامەکەی حەجاجیشی بینی ئەڵێ وتی کاکە بدەن لە گەردنی، وتی پەشیمان نی لەمە؟ وتی ناوەڵا هیچ قەتیش پەشیمان نابم. وتی لێی بدەن بیکوژن. کەسەکە کوژرا. عومەری کوڕی عەبدولعەزیز لەو مەجلیسا بوو، زانی ئەو مەکیدەیەکە لەسەر ئەم، زۆر غەمی خوارد دوور کەوتەوە. دوایی وەلید وتی بۆم بێن بزانم ڕەئی چی بوو لەسەر ئەم کەسە. ئەڵێ وتی ئەی عومەر تۆ ڕەئی چی بوو لەسەر ئەم کەسە؟ وتی وەڵاهی من ڕەئیم ئاوا نەبوو بکوژرێ، مافی کوشتنی نەبوو لە شەریعەتا، ئەبوایە ئەم کەسە حەبس کەین یان تەوبە ئەکا یا لە سجنا بمرێ، نەک بەو شێوازە مامەڵەی لەگەڵا بکرێ. وتی یانی تۆ پێت حەڵاڵە کە کەسێ جوێن بە سەیدنا موعاویە بدا؟ وتی نا من پێم حەڵاڵ نیە بەس حوکمی کوشتنی نیە. حوکمی کوشتن زۆر قورسە لە شەریعەت ئەبێ بڕیار بدەین ئەم کەسە بخەینە ناو سجنەوە هەتا ئەو کەسە یان تەوبە ئەکا یا لە سجنا ئەڕزێ و ئەمرێ. وتی ئەوە حوکمە شەرعیەکەیەتی نەک کوشتنی. ئەفەرمێ ئەوەندە توڕە بوو وەلیدی کوڕی عەبدولمەلیک خادیمەکەی پێی وت وتی وەڵڵاهی ترسام ئەی عومەر ئەمرم پێ بکە و مەجبوور بم ئیلا گەردنە بقرتێنم. ئەوەندە توڕەت کرد، ئەوەندە ڕق لەسەر ئەو مەسەلە مامەڵەت کرد لە بەرامبەر خەلیفەیا و بەو شێوازە بە توندی مامەڵەکەی زۆر قورسە. فەرمووی ئەوە من کەلیمە حەقی خۆم وتووە لای خوا ئەیکەمە شاهید بەسەریەوە. یەکێک لەو شتانەی کە بوو بە هۆی بەرەنکارییەکی زۆر گەورە لە بەینی وەلید و عومەری کوڕی عەبدولعەزیزا مەسەلەی سولەیمان. تەبعەن وەلید حەزی ئەکرد عەبدولعەزیزی کوڕی خۆی لە دوای خۆی خەلیفە بێ. هات هەموو خزمەکانی کۆ کردەوە وتی ئەمەوێ ئیشێکی وا کەم، هەموو خزمەکان تەئیدیان کرد. قائیدەکان زۆرینەیان بە تایبەتی حەجاج و ئەوانە هەمووی تەئیدیان کرد. تاکە کەسێک لە بنەماڵەی ئومەویەکان زۆر توند بەرامبەری وەستایەوە بریتیە لە عومەری کوڕی عەبدولعەزیز. وتی وەڵڵاهی ئەی وەلید لە یەک مەجلیسا لە خزمەت باوکتا بەیعەتمان داوە بە تۆش و بە سولەیمانیش هەردووکتان پێکەوە بەیعەتمان پێداون. ئەگەر ئەوەی ئەو هەڵوەشێتەوە ئەوەی تۆش هەڵەوەشێتەوە لا مەحالەتە. ئەڵێ ئەوەندە ناڕەحەت بوو وەلید وتی بیکەنە سجن. ئەڵێ کردیانە سجن دایکی با بڵێن عومەری کوڕی عەبدولعەزیز ئەفەرمێ ئەو کە هات قەراری دا خۆی بە دەستی خۆی عومەر لە ناو سجنا دەربێنێ ئەگەنا کەس نەیەتوانێ عومەر لە سجنا دەربێنێ هەر ئەمەش وەهای کرد کە لە دواییا سولەیمان بیر لەوە کاتەوە کە لە دوای خۆی جێنشین دابنێ عومەری کوڕی عەبدولعەزیز دابنێ ئەمە بوو بە هۆی هۆکاری پەیوەندیکی زۆر پتەو لە بەینی سولەیمان و عومەری کوڕی عەبدولعەزیزە. تەبعەن ئەم هەڵوێستە توندەی ئەم یانی بەرامبەر بە وەلید ئەمە خاڵێکی زۆر گەورە بوو کە عومەری کوڕی عەبدولعەزیزی لە جیهانی ئیسلامی بە تەواوی ناساند بە تایبەتی لای هەموو ئەمیر و گەورەکان ئیتر ناسرا هەموویان ئەیانزانی ئەو کەسەی کە لە بنەماڵەی ئومەویەکان توند وەستایەوە بەرامبەر بە وەلید کێ بوو چونکە کەس جورئەتی ئەوەی نەکرد بەرامبەر بە وەلید بوەستێتەوە. هەر عومەری کوڕی عەبدولعەزیز بوو. بۆیە وەهای لێ کرد دەنگۆیەکی گەورەی جیهانی دایە لە عالەمی ئیسلامییا کەسێک هەیە بە شێوازێکی تر بیرەکاتەوە لە عائیلەی ئومەویەکان هەوڵ ئەدا ئەو حوکم و ئەو دەسەڵاتەی هەیە بە ئاڕاستەیەکی ترا بیبا بە ئاڕاستەیەکی نەرمیا بیبا. ئەمە حەیاتی عومەری کوڕی عەبدولعەزیزە لە زەمەنی وەلیدی کوڕی عەبدولمەلیک. لە زەمەنی وەلیدی کوڕی عەبدولمەلیکە عومەری کوڕی عەبدولعەزیز ویلایەتی مەدینەی وەرگرت و بەجێی هێشت، لە زەمەنی ئەوا لە دیمەشقا یەکێک بووە لەو عالم و زانا و دانایانەی کە هەمیشە فەرمان بە چاکە و ڕێگری لە خراپەی کردووە، ئەمە زانای حەقیقیە کە دێت هەموو حەیاتی خۆی ئەخاتە خەتەرەوە لە پێناوی فەرمان بە چاکە و ڕێگری لە خراپە، چونکە عەدالەتی ئیسلامی زۆر گەورەیە. مەهما کان هەر کەسێ تەنفیزی کا نابێ حزوزی نەفسی خۆیی تێ بکەوێ نابێ بەشی خۆیی تێ بکەوێ کە دواتر بە درێژی سیاسەتی عومەری کوڕی عەبدولعەزیز بەرامبەر بە خەواریجەکان باس ئەکەین تەبعەن خەواریجەکان بە دەقی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەکوژرێن ئەگەر نا خەواریجەکان خۆ زۆر نوێژ خوێن و تاعەت خوێن و یانی لە ڕیوایەتەکانا فەرمی لهم دوی کدوی النحل لە دوورەوە چووی بەلای مەعەسکەرەکەیانا گرمەی ئەهاو ئەوا قورئان نەنەخوێن وەکو چۆن هەنگ گرمەی ئاو. خەواریجەکان ئەهلی شەو نوێژ بوون، خەواریجەکان ئەهلی ڕۆژوو بوون، کام ڕۆژەی زۆر سەخت بوایە لە ساڵا بە ڕۆژوو بوون تێ، کەچی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی ئەگەر گەیشتن بمانە بیانکوژن، ئیمامی عەلی شەڕێکی زۆر گەورەی لەگەڵا کردن، فیتنەیەکی زۆر گەورە بوون لە جیهانی ئیسلامییا کە ڕیشەکێشیان زۆر زەحمەت بوو، ئەگەر دوعای پێغەمبەر نەبوایە صلی اللە علیە وسلم زۆر بە زەحمەت خەواریج لە کۆڵ ئەبوونەوە. بۆیە تەسەورەکەی خەواریج خۆشەویست ئەفەرمێ ئەفەرمێ هەر جارێ شاخ دەربێنن شاخەکەیان ئەشکێ قەت ئیستیقامەیان نابێ لەسەر زەوی ئێستا تۆ سەیرکەن لەسەر زەویە کە باسی حەزارەتی فیکرەکان ئەکەی مەسەن شیعە بۆ هەموو بەتاڵی بەتاڵی بێ کەڵکیی خۆیەوە مەسەلەن کۆمەڵی ئاسەواری ماوە هێشتا کەچی خەواریج ئاسەواری نامێنێ هەر فەترەیەک دروست بێ فەترەیەکی تر ون نەبێ نامێنێ چونکە گەورە و بچوک تیایانا نییە هەر لە بەینی خۆیانا مەجموعە مەجموعە ئەویان ئەو کافرەکە ئەویان ئەو کافرەکە وەلحاڵ وەکو شێخی گەیلانی ئەفەرموێ ئەفەرموێ تاکە سیفەتێک کە لەناو خەواریجا هەبێ هەموویان متەفیق بن لەسەریەتی لەسەری بریتیە لەوەی کە کەسیان بەدوای کەسیانەوە نوێژ ناکەن. یانی هیچ خەواریجێک کە فیرقەیەکی هەیە چەند کەسێکن پێکەوە ئەمانە بە دوای خەواریجێکی تریشەوە نوێژ ناکەن چ جا بە دوای عالەمی ئیسلامیەوە. بە هەر حاڵ سیاسەتی عومەری کوڕی عەبدولعەزیز سیاسەتێکی زۆر نەرمە حەتتا لەگەڵ ئەوانیش بە شێوازێکی تر مامەڵە ئەکا. حەتتا لە زەمەنی خۆیا یەکێکە لەو زەمەنانەی کە خەواریج ناتوانن هیچ ڕەخنەیە بگرن. تەبعەن خەواریج لەسەر ڕەخنەی زاهیری بنیاتی کاری خۆیانیان ناوە. یانی هەمیشە کۆمەڵێ شتی زاهیریان هێناوە بە نمونە ئیمامی عەلی وتویانە کافرە تەواو وتویان لا حکم الا لله بون کە پێشتر لە شەڕەکانە باسمان کردو ئیتر هاتون ئەم کەلیمەیان هێناوە هیچ حکمێک نیە ئیلا بۆ خوا نەبێ ئیتر وردەکاری نەبووە خۆ ئەوەی ئیمامی عەلی کردووە حکمی خوایە بەس ئەوەیان لە پێش چاوی خەڵک ئەوە کردووە ون کردووە هاتون چەند کەلیمەیەک و چەند ڕستەیەکیان لەبەر کردو هەر ئەوانیان وتوتەوە. عەقڵیەتی بیرکردنەوەی دەوڵەتداری لە ناو خەواریج ئەبەدەن نیە و ناشبێ، بەڵام عەقیدەیەکی وێرانکاری هەیە، بڕوخێنە، بکوژە، بۆیە سەیرەکەی مەسەلەن لە ئەسحابی پێغەمبەریان صلی اللە علیە وسلم زۆر کوشتووە، بە ئیمامی عەلیشەوە، بە هەوڵدانیان بۆ کوشتنی ئیمامی حەسەنەوە، وەلحاڵ لە خەواریجا کوشت و بڕی ئەبینی و هیچی تر، یانی حەزارەتی خەواریجی حەزارەتێکی کوشتن و بڕیە. بۆیە عومەری کوڕی عەبدولعەزیز حەتتا لەگەڵ ئەوانیشا کە ئەوەندە توند و ڕەق بوون و خۆشەویست صلی اللە علیە وسلم فەرموویەتی ئەو قورئانەی کە ئەیخوێنن لە گەردنیان ناچێتە خوارەوە، ئیمان لێرەیانا وەستاوە نەچۆتە خوارەوە، ئیمانێکی زاهیریان هەیە، ڕۆحیان تێکەڵ نییە لەگەڵ دینداریا، هێشتا. زۆر بە حەزەرەوە مامەڵە کە نەبادە لە قیامەتا تووشی گوناه بێ لەوەی کە سوڵتەیەکی بەدەست بووە و لە شوێنی خۆی و لە جێگەی خۆیا بەکاری نەهێناوە. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار یاڕەبی خوایە ڕەحمەت و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە یاڕەبی خوایە ئیمانمان سەلامەت کە دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە یاڕەبی خوایە عەدالەتی خۆت بۆ سەر زەوی بگێڕەوە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە کەڕەم و ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە لێخۆشبوونی خۆت بەسەرمانا ببارێنە هیدایەتی خۆت بەسەرمانا ببارێنە نێوچەوانمان بگرە بۆ خەیر لە خراپە دوورمان خەرەوە یا اکرم الاکرمین. یاڕەبی خوایە دڵمان پەیوەست کە بە دینەکەتەوە یاڕەبی خوایە دڵمان پڕکە لە مەحەبەتی خواناسی و دینداری و تاعەت و ئەهلی ئیمان یا رب العالمین لە خراپەکاری دوورمان خەرەوە دڵمان پڕکە لە ڕق بەرامبەر بە خراپەکاری بەرامبەر بە کافران و بێدینان یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت بە ڕەحمەتی خۆت بمانکەرە ساحێبی وەلاء و بەڕائێکی زۆر تەواو لە عەقیدەمانا یا رب العالمین. یاڕەبی خوایە لێت ئەپاڕێین لێت ئەلاڵێینەوە ڕق لە دڵمانا بەرامبەر بە هیچ سەحابە و وەلی و پیاو چاکێ دروست مەکە یا رب العالمین یاڕەبی خوایە داوات لێ ئەکەین ڕەحمەت و بەزەی خۆت بەسەر هەموو ئەولیا و عولەمای ئەم ئوممەتا ببارێنە ڕزوانی خۆت بەسەر هەموو ئەصحابا ببارێنە سەلات و سەلامی خۆت بەسەر پێغەمبەری خۆمانا محمد صلی اللە علیە وسلم ببارێنە لەگەڵ تەواو سائیری پێغەمبەرانا علیهم الصلوة والسلام یاڕەبی خوایە ئەم عەبدانە لەم شوێنە کۆبووینەوە گوێمان گرت تو گەورەی خۆت هەر گرفتێکمان هەیە بۆمان چارەسەر کە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بێ مناڵە مناڵی ساڵح کە ئەومان گرفتێکی هەیە بۆ چارەسەر کە ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە ئەومان قەرزارە قەرزەکانی بۆ بدەرەوە یا ئیلاهی ئەومان لەناو گوناهێکا گەوزاوە ڕزگاری کە یا اکرم الاکرمین خوایە تۆ خۆت لە نەخۆشی بمان پارێزە لە گوناه بمان پارێزە لە زەلکاوی گوناه بمان پارێزە یا رب العالمین خوایە ئەم دوعایانەمان قبوڵ کە خوایە ئەم دوعایانەمان قبوڵ کە خوایە ئەم دوعایانەمان قبوڵ کە آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ.